دەمانەویست هەڵسینەوە سەرلەنوێ. ڕۆژێک هەراسانیان کردبووین، هەلیۆکۆپتەری ئێرانی هەراسانی کردبووین. ڕۆژێک کاک نەوشیروان منی جیا کردەوە. جا من ئەو شتە ئەو ئەوە یەکێک لەو شتانەی ئی کاک نەوشیروانە قەت قەت لەبیرم ناچێت. کاک نەوشیروان هات منی جیا کردەوە. گوتی مام جەلال پێت وایە من تۆم خۆش دەوێت؟ گوتم ئاخ. گوتی پێت وایە من پەرۆشمی پاراستنی تۆمە؟ گوتم بەڵێ. دەگوتی قسەیەکم هەیە. مام جەلال هەتا ئێستا سەرکردەکانی شۆڕشەکانی کورد لە دەرەوەی وڵات مردوون. یەکێک لە سەرکردەکان لە ناوە نەمردووە. هێنایەوە لە زمانی شێخی شێخەکانی تورکیا و شێخەکانی نەهری و شێ مەحمود و خوا لێ خۆش بوو جەنەر ملا مستەفا وانە. گوتی با ئێمە من و تۆ لە خاکی کوردستان بمرین. گوتی با ئێمە وڵاتەکە چۆل نەکەین، شتێ بەجێ برن برن لەسەر فلان گرد مام جەلال شەهید بوو، لەسەر فلان گرد نەوشیروان شەهید بوو. ئەم هینا با بکەین بە نەریتێک بۆ کورد کە سەرکردەکان لە شکانە بەجێ نایڵن. من گوتم وەڵی ماڵت ئاوا بێ، وەڵا زۆر زۆر پێ باشە، قبوڵم کرد. ئێمەش لە دەرەوە پلانمان دانابوو کە هەڤالان بنێرینەوە. لێرەدا بەڕاستی ئەو هەڤاڵەی کە دەوری ڕێکخستنەوەی هاتنەوەی برد دیت کاک نەوشیروان مستەفا بوو. کاک نەوشیروان مستەفا قەدیم دۆست لە کۆنەوە دۆستی من بوو. وەختی کە یەکێتی دامەزرا نامەم بۆ نووسی، بە گەرمی بە پیرەوە هات کە چوین بوو بە ئەندامی سەرکردایەتی، دیسان دامەزرێنەر چالاک بوو. خۆ پاشان بەڕاستی کە پێویستمان بۆ گەڕانەوە بوو گوتی من دەگەڕێمەوە، هەرچەندە ئاخر ساڵی دکتۆرای بوو، حتا هەندێک لە دکتۆرەکەی نووسی بوو کە وازی لەوانە هەموو هێناوە هاتەوە بۆ سووریا لە قامیشلی مەفرەزەکانی هین دەکرد و لەگەڵیان هاتەوە بۆ ناو تورکیادا هاتەوە بۆ کوردستانی عێراق. ئەوەی یەکەم ئینی سەرکردایەتی بوو کە کرایەوە بۆ ناوە لە دەستەی دامەزرێنەر. لە پاشان ئەو برادەرانە داوای منیان کرد کە منیش بگەڕێمەوە پاش ماوەیەک، یعنی ساڵێک تێپەڕی بوو لەسەر دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان. حتا لەبیرمە کاک نەوشیروان نامەیەکی بۆ نووسیبووم دەڵێ مام جەلال لەسەر هیچ خۆت تەئجیل مەکە، لەسەر پارە لەسەر شتێک وەرەوە ئیشمان پێتە خۆت بیتەوە. کاک نەوشیروان هاتوو بە پیرمەوە لەگەڵم هاتەوە بۆ ناوەوە هەورازێک بوو پێکەوە هەڵدەگەڕای، منیش حاڵم شەر بوو لە هەورازە. کاک نەوشیروان گوتی مام جەلال وەڵا بەخێر بیتەوە، ئەگەر ئەو برادەرانە لە شکست نەبان، ئێستا ئیشەکەیان لە شکستە، خەڵک تەسلیم دەبێتەوە و دەڕواتەوە و ئیشەکە ڕوو لە شکستە، لە شکست نەبا پێم دەگوتی بگەڕێینەوە، گوت چونکە فەقەت ناومان یەکە لەگەڵ برادەرانی ناوەوە، نە بیر و باوەڕمان نە سیاسەتمان نە بۆچوونمان وەکو یەکە، گوتی بەڵام ئێستا چونکە ئەوە لە شکستن دەبێ لە ناویان بین، لە شکستا نابێ ئێمە میللەتی خۆمان و برادەرانی خۆمان بەجێ بێڵین. پێشتر پەیوەندیم هەبوو لەگەڵ کاک نەوشیروان مستەفا، ئەو مودەتە ناوبەناو نامەمان بۆ یەکتر دەنووسی، ئاگاداری کاک نەوشیروانم کرد، کاک نەوشیروان فکرەکەی پێ باش بوو، هەروەها نامەم نووسی بۆ کاک کەمال و خۆشم چووم لە بەرلین کۆبووینەوە، پاش ئەوەی کە کۆبوونەوەی کۆمەڵەی خوێندکارانی کورد هەبوو لەوێ، لەو کۆبوونەوەیە بەشداریمان کرد و لە هەمان کاتدا کۆبوونەوەمان کرد و هەڤاڵان کاک نەوشیروان مستەفا و کاک دکتۆر کەمال فوئاد و کاک دکتۆر عومەر شێخ مووس بوون بە ئەندامی دەستەی دامەزرێنەری یەکێتی نیشتمانی کوردستان. بەو جۆرە بووین بە حەوت لە دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستاندا. لە کۆبوونەوەکە هەندێک گۆڕکاری لەسەر بەیانی دامەزرێنەر کرا و ئیشەکانمان دابەش کرد و کاک نەوشیروان مستەفا ئامادەی خۆی نیشاندا کە بگەڕێتەوە بۆ کوردستان و ئەوە جار بێتە سووریا و لە پاشان بچێتەوە بۆ کوردستان بۆ ئیشکردن، چونکە ئێمە بڕیارمان دابوو پاش ساڵێک لە دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان شۆڕش هەڵگیرسێنینەوە.